Herêma Kurdistanê û Rûsyê de dê li ser evê mijarê em ê bimînîn dê biaxivîn. Birêz Teymûr Dwîdar ku şirovekarekî siyasî ye dê li ser vê mijarê bi taybet biaxivîn. Birêz ez destpêkê dixwazim ji axaftinên her du wezîrên derve yên Rûsya û yên Iraqê dest pê bikin. Şiroveyên te çi ne ji bo axaftinên Sergey Lavrov bi taybetî? بەڕاستی داوای لێبردنەکەم بە سەراحەت بە دڵنیایەوە نازانم ئەوان باسیان لە چی کرد بەڵام هەڵوێستی ڕووسیا پشتگیری کردنە لە حکومەتی لە حکومەت سەرەتا لە دژی لە شەڕی دژی داعش بەر لە هەموو شتێک پێم وایە کە ئەوەی ئێستا ڕوودەدات لە ناوچەکەدا سەبارەت بە هەرێمی کوردستان و حکومەت هەرێمی کوردستان ئەمە دەبێتە یەکەمین پرس کە لە کۆنفرانسا ڕۆژنامەوانی هاتە ئەنجامدان لە نێوان عێراق ڕاستی ژی و وسا بوو بەغدا گشت پرسیار قسەی لەسەر هەرێما دەکرێت. کوردستانێ یەک ژ مژارێن سەرەکە بوو لێ ڕووسیایە داخوازیا عێراق ڕەت کرد کو قونسڵخانە خوە لە هەولێرێ بگرێت هەمان دەمێ دە گوتیە کو دێ کومپانیایên ڕووسی دێ لە هەرێما کوردستانێ هەنە و دێ بمینن ژی یانی ez dixwazim bizanim ڕووسیا دێ vî warî de yanî hûn dibînin sedemên Rûsya çi ne? Çima dixwaze li Herêma Kurdistanê berdewamiyê bide? Yanî ew dixwaze alîgiriya Herêma Kurdistanê û Kurdan jî bike ji ber gotiye rêzê li mafê Kurdan digirîn. سەیرکە لە ماوەی ساڵانی ڕابردوودا هەرێمی کوردستان هەنگاوی گەورەی ناوە و بەرەو پێشچوونی گەورەی ئەنجام داوە و وەکو حکومەتێکی سەربەخۆ هەڵسوکەوتی کردووە و ڕووسیاش لەوانەیە ئەم هەلە ئەم هەلە نەڕەخسێنێت کە ڕاستەوخۆ مامەڵەی لەگەڵ کورد هەبێت، بەڵام لە هەمان کاتدا ڕووسیا پشتگیری لە جوڵە و لە خواستی گەلی کورد دەکات، بەڵام ناشێوێ سەروەری خاکی عێراق پێشێل بکات و یاسا دەستوریەکان پێشێل بکات، بەڵام لە هەمان کاتدا ئێستا هەرێمی کوردستان قبول کراوە و پشتگیری لێکراوە لەلایەن حکومەتی ڕووسیاوە، ئەمە پرسێکی نێودەوڵەتیە، بەڵام دواجار ڕووسیا لەوانەیە بگەرێتەوە بۆ مامەڵەکردن لەگەڵ عێراق و چارەسەرێکی گونجاو بۆ ئەم دۆخە بدۆزێتەوە. باشە هۆن دبینن دێ مەسەلەیا گوتوبێژکردنا di navbera Iraqê û Herêma Kurdistanê de Rûsya dikare çi rolekî bigêre yanî çi kar di destê wê de hene? پێم وایە کە ڕووسیا لەوانەیە جۆرێک لە پێشنیاز پێشکەش بکات بۆ ئەم کێشە هەڵپەسێردراوانە، چونکە ئەوەی ئێستا هەیە ڕاستەقینەیە و کێشە لە ناوچەکە هەیە و ڕووسیا هەوڵ دەدات کە بەغدا بتوانێت ئێستا پارێزگاری لە ناوچەکە بکات و بەغدا هەوڵ دەدات ئەوە ڕەت بکاتەوە کە بەغدا وەکو دەوڵەتێک مامەڵە بکات. پێویستە سەیری ڕاستیەکان بکەین. ڕووسیا ئێستا خۆی لە کێشەکانی سەبارەت بە عێراق نادزێتەوە و خۆش لەوە نادزێتەوە کە مامەڵەی ڕاستەوخۆش لەگەڵ هەرێمی کوردستان هەیە. بەڵام کێشەکە لەوە دەچێت زیاتر سیاسی بێت و ناوێت ڕاستەوخۆ یعنی بەس بەڕێز یعنی من دەخواستم بزانم یعنی نوکە ڕووسیا ئامادەیە بە ئەوەی ڕاستە ڕاست گەل هەرێما کوردستانێ تەعامولێ بکە بە تایبەت جی کوڕێک کەفتنن مەزن yên di warê aborî de hatine îmzakirin navbera her du aliyan de û behs li ser tê kirin ku ji rêkeftinên mezin yên navçeyê ne. بەڵێ نیازێک هەیە، بەڵام بەبێ ئەوەی کە یاسا نێودەوڵەتەکان پێشێل بکات، ڕووسیا ناتوانێت لە خۆیەوە بتوانێت یاخود بچێت پەیوەندییەک بەبێ بەغدا ئەنجام بدا. ئەمە سەیرکە پێویستە ئێمە ڕاستەوخۆ پەیوەندەکانمان ببەستین و پەیوەندی بازرگانی ڕاستەخۆش لەگەڵ هەولێر ببەستین، بەڵام ئەگەر هاتوو بەغدا دژی ئەمە وەستایەوە ئەمە دەبێتە پرسێک کە دەکرێت لە ڕێگەی گفتوگۆ چارەسەر بکرێت لەگەڵ بەغدا. باشە گەلەک سپاس بوتە بڕێز تەیمور دیودار شیرڤەکارێ سیاسیت و ژ مۆسکۆیت گەرمە بۆی باوایەکی ڕاستەڕاست.